لایەنە کوردیەکان سەرکەوتوو نەبوونە، سەرکەوتوو بوویان ئەو هێرشانە ناکرا و ئەو کارنامەی لایەنە کوردیەکان لە ساڵانی ڕابردووە کەڵێم لایەنە کوردیەکان و لایەنانەی کە خاوەنی چەک چەکدارن هێزیان هەیە هێزی چەکداریان هەیە ئەگەر ئەواندە ئەوانە یەکگرتوو بووایان و هێزێکی یەکگرتوومان هەبووایە و سیاسەتێکی یەکگرتوومان هەبێ حەتمەن ئەو موسیبەتانەی کە ئێستا لە ناوچەکان ڕوویداوە ڕووی نەداوە ڕووی نادا. ئێستایش گرنگە هەم لە ناوخۆوە هەم لەگەڵ عێراقیشە لەگەڵ دەوڵەتی عێراقیشە ئەو هەماهەنگیە هەبێ بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو مەسایلانە. یەخۆی پرۆژەکە پرۆژەی بزوتنەوەی گۆڕان و کاتی خۆی ئۆپۆزسیۆن بووە یانی چۆن پشتگیری ناکا حەتمەن بزوتنەوەی گۆڕان پشتگیری ئەکات و کاری لەسەر ئەکات و خۆتیش باست کرد بنەمای بەشداری کردنی ئێمە ئەوەیە کە چاکسازی بکرێت بەڵام لە ڕاستیدا ملاحەزە هەیە لەسەر جێبەجێکردنی چاکسازیەکەی چاکسازی ناکرێت لە خوارەوە دەستی پێ بکەیت ئەبێ لە سەرەوە دەستی پێ بکەیت و چاکسازیش ئەبێ مەردودی هەبێ بەسەر ژیانی خەڵکەوە. یانی ئەو ئەو هەنگاوانەی ئێستاکە نەمان بینیوە ژیانی خەڵکی باشتر کردێت وەزعی موچەی باشتر کردبێت بۆیە لە چاکسازیەکە مەفروض وایە لەسەرەوە دەست پێ بکات لە کەرتە گرنگەکانەوە لە کەرتی با بڵێن نەوتەوە غازەوە داهاتەوە گومرکەکانەوە سنوورەکانەوە کۆمپانیاکانەوە ئەو باجانەی کە لەسەر کۆمپانیا گەورەکانن یانی ئەم هەنگاوە گرنگ و گەورانە دەست پێ بکات و ئیتر شۆڕ بێتەوە بەرەو خوارەوە. پێم وانیە چاکسازی گەیشتێتە قۆناغێک یانی لە قۆناغێک تێ تێپەڕی بێ هێشتا قۆناغ قۆناغی سەرەتایە و بە حوکمی ئەوەی کە قۆناغی سەرەتایە و هەنگاوەکانیش هەر بیانوویەک هەبێت دیارە تەبعەن بیانوویەک هەیە مەوزوعی نەخۆشی و کورۆنا و وەزعی ئیقتسادی و ئەمانە بەڵام لەبەرئەوەی لە قۆناغی سەرەتایە و هێشتا هەنگاوی زۆر عەمەلی نەنراوە زۆر ڕازی نین ئێمە. قسەیەک هەیە لەسەر ئەوەی کە لەگەڵ یەکێتییا لەسەر پۆستەکان ڕێکبکەون ئەو 12 پۆستەی کە ماوە گەشتونەتە چی ئەنجامێک تا ئێستا کۆبوونەوەکان بەرەو پێش چوون؟ ئێمە لەگەڵ یەکێتییا چەندین کۆبوونەوەمان کرد و ئەو کۆبوونەوانە زۆر باش ڕۆیشتە ڕێوە و ئیرادەیەکی تازەمان بینی لەلایەن سەرکردایەتی تازەی یەکێتی کە هەموو ئەو رێکەوتنانەی لەگەڵ گۆڕانە هەیە جێبەجێ بکرێت و ئێمە رێکەوتنەکانمان لەگەڵ یەکێتیا کورت نەکردووە بۆ چەند پۆستێک بۆ قایمقام و مدیر عامێک و ئەمانەی بەڵکو بۆ جۆرێک لە تێگەیشتنی هاوبەش بۆ هەموو پرسەکان بۆ هاوسەنگی هێز بۆ بەهێزکردنی پەرلەمان بۆ بەهێزکردنی دامودەزگاکان بۆ دژایەتیکردنی گەندەڵی بۆ کاری موئەسەساتی لە هەرێمەکە بۆ هەماهەنگی لە لەم مەنتیقەیە کە ئێمە پێکەوە لە ساڵانێکی دوورودرێژە لە حوکمڕانیان پێکەوە کارەکەین. ئەمە یانی با بڵێن چوارچێوە گشتیەکەی بوو کە بزوتنەوەی گۆڕان کاری لەسەر کرد و دواتریش کۆمەڵی ئیستحقاقاتی دابەشکردنی پۆستەکان هەبوو لە نێوانی ئەم دوو هێزە لە ساڵانی ڕابردووە نزیک بە پێنج ساڵی بەسەرا ڕۆیشتووە و کۆمەڵێک لەو پۆستانە جێبەجێ نەکرا پێمان وابوو جێبەجێکردنی تەعبیر لە نیەتێکی باشەکە تا ئێستاکە نەمانبینیوە جێبەجێ یانی بەڵێن دراوە هەوڵ دراوە بەڵام بڕیار بووە بوو کە دوا کۆبوونەوە بکرێت بۆ گەڵاڵەکردنی هێشتا ئەو کۆبوونەوانە لایەن یەکێتیەوە دواخراون.